نزیکەی دو مانگ باسەر دەستگیرکردنی دوو کادری کۆمەڵ بابێت تاوان و لە پلانێکی سیناریۆ بۆ داڕێژراودا تێدەپەڕێت. لە سەرەتای دەستگیرکردنیشیانەوە تا ئێستا هیچ بەڵگەیەک نییە کە تاوانباری ئەو دوو کادیرە بسەلمێنێت، تەنها لەبەر جیاوازی بیرووڕا لە زیندان خزێنراون. ناتەبایییە سیاسیەکانی نێوان کۆمەڵی ئیسلامی و پارتی دیموکراتی کوردستان ئەو دوو لاوەی تووشی زیندان کردووە. ئەوەی کۆمەڵی ئیسلامیش داوای دەکات تەنها حکومەتێکە کە بەپێی یاسا و دەستور بەڕێوە بچێت، بەڵام ئەوەی جێگەی نیگەرانیە لە سایەی حکومەتێکدا ئەم ستەمە دەکرێت کە کۆمەڵ بە چەند وەزارەتێک و ژمارەیەک پۆستی جیاواز تیایدا بەشدارە. بەڵام خزمەتی بەرچاوی وەزیرەکان و بەرپرسە حکومییەکانی کۆمەڵ نەبووەتە شەفاعەتخواز بۆ ئازادکردنی ئەو دوو ئەندامە کە بەبێ بەڵگا تاوانبار کراون. کۆمەڵ وەک پارتێکی ئیسلامی کە لە هەناوی کۆمەڵگای کوردییەوە بەرهەمهاتووە و گەشەی کردووە، ئەندامەکانی لەسەر بیروباوەڕی هاوسەنگ دوور لە پەڕگیری و توندوتیژی پەروەردە کردووە. ڕێگەی نەداوە ئەندامەکانی هەڵگری هیچ فیکر و میتۆدێک بن لە دەرەوە هاوردەکرابێ. کۆمەڵی ئیسلامی وەک حیزبێک کە هەڵگری بیروباوەڕێکی هاوسەنگە پێش هەر لایەنێکی تر بەو ڕێگایانەی لەبەردەستیدا بووە لە ڕووی فیکری و هیزرەوە ڕوبەڕووی ئەو گروپ و دەستانە بووەتەوە کە ویستویانە لە ژێرناوی جیاوازدا و لە پەنای ئاینی پیرۆزی ئیسلامدا ئاسایشی کۆمەڵگا تێک بدەن. ئەمیر و سەرکردەکانی کۆمەڵ لە پێش هەر کەسێکی تر ڕوبەڕووی هەڕەشەی تیرۆر بوونەتەوە لە لایەن ئەو گروپە پەڕگیرانەوە، چونکە هەڵوێستی نەرێنی کۆمەڵ بەرامبەر ئەو گروپانە کاریگەریان لە ناو کۆمەڵگا زیاتر بووە لە هەر ڕێکخراوێکی تر. ئەوە لە پارتی چاوەڕوان دەکرا لە بری زیندانیکردنی کادیرەکانی کۆمەڵ بەناڕەوە هەوڵی چاککردنی بارودۆخەکەی بدایە. پرسیاریان لە خۆیان بکردایە گۆڕەپانی سیاسی هەرێم لە نێوخۆدا بۆ شڵەقاوە کێ بەرپرسیارە؟ ئەگەر بارودۆخەکە تەواو لە بارچوو کێ زەرەرمەندی گەورە دەبێت؟ بۆیە پێویستە چیتر کادیرەکانی کۆمەڵی ئیسلامی و هەر کەسێکی دیکە کە بەبێ تاوان دەستگیرکراون ئازاد بکرێن و لێپرسینەوە لایەنی پەیوەندیدار بکرێت، تاوەکو چیتر بە پلان و سیناریۆی داڕێژراو کەس تۆمەتبار و زیندانی نەکرێت.